هیئتێکی سازمانی خەباتی کوردستانی ئێران سەردانی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستانی ئێرانی کرد. ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی هەشتی پوشپەڕی 1396 هەتاوی هیئتێکی سازمانی خەباتی کوردستانی ئێران بە سەرپەرستی بابا شێخ حوسێنی سکرتێری گشتی سازمانی خەبات سەردانی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستانی ئێرانی کرد و لەلایەن هیئتێکی حزبی دیموکرات بە سەرپەرستی مستەفا هیزری پێشوازیان لێکرا. لە دانیشتنێکی فەرمیدا باس لەسەر ڕەوشی ئێران و ئەو قەیرانانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لەگەڵی بەرەو ڕووبووەتەوە بەتایبەت لەسەر سیاسەتی دەستێوەردانەکانی لە کاروباری وڵاتان و یارمەتیکردنی تێرۆریزم قسە کرا. لە بەشێکی دیکەدا بابا شێخ حوسێنی لەسەر ئاکامی باس و بابەتەکانی کۆنگرە و ئەو بڕیار و ڕاستپاڕە و گۆڕانکارانەی لە پێڕە و پرۆگرامی سازمانی خەباتدا کراوە و جەختکردنیان سەرپرسی نەتەوەی دیموکراسی کراوە، ئاماژەی بە هاوکاری حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان وەک هەوڵێکی ئەرێنی بەرز نرخاند و لەو پەیوەندەدا هەوڵەکانی حزبی دیموکراتی کوردستانی ئێرانی بە ئەرێنی باس کرد. پاشان مستەفا هیزری سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران جارێکی تر پیرۆزبای کۆنگرەکانی لێکردن و هیوای خواست لە بەئەنجامگەیاندنی ئەرکەکانی کۆنگرەیان سەرکەوتوو بن. هیزری لەسەر سیاسەتەکانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران و پێشێلکارەکانی مافی مرۆڤ و سیاسەتی تێکدەرانەی لە دۆخی سیاسی ڕۆژهەڵاتی نێوەڕاست و بەتایبەت ئەو مەترسیانەی بەهۆی سیستمی موشەکییەوە بە وڵاتانی ناوچە پێکی هێناوە نیگەرانی بۆ کۆر و کۆمەڵە نێودەوڵەتەکان و ئامریکا و وڵاتانی ڕۆژئاوا پێکهێناوە و سەنووتەیەکی پێشکەش کرد. سکرتێری گشتی حزبی دیموکرات لە بەشێکی دیکە لە قسەکانیدا ئاماژەی بەناکۆکی لە نێوان باڵەکانی سیستمی کۆماری ئیسلامی و پەلوپۆ هاویشتنی سوپای پاسداران لە کاروباری وڵاتان کرد کە ڕژیمی زیاتر تووشی قەیران کردووە و ڕێبەرانی ڕژیمی زیاتر نیگەران کردووە. لەلایەکی دیکەوە ئەو گوشارە فەرمیانەی ئێستا لەلایەن ئامریکا و هاوپەیمانە ناوچەیەکان لەسەر ڕژیم هەیە ئەوی زیاتر تووشی قەیران دەکات. بەم خوێندنەوەیە ئەم زەرورەتە هەیە هەموەک لایەنە سیاسیەکانی کورد و هەم لەگەڵ لایەنە سەرتاسەرەکاندا گرنگی بە کاری هاوبەش بدەین و ببینە هێزێکی شوێندانەر و جارێکی تر لەسەر سیاسەتی حزبی دیموکرات بۆ هاوکاری لەگەڵ حزب و لایەنە سیاسیەکانی ڕۆژهەڵات پێداگری کردەوە. پاشان بابا شێخ حوسێنی ئەو ڕوانینەی وەک خاڵی ئەساسی و چارەنووساس هەڵسەنگاند و وتی ئەزموونی زۆرمان هەیە لە ڕابردوودا ئەوەی چاوەڕوانی خەڵکی کوردستانە لە ئێمە ئەو گیانی هاوکاریە لە پەیوەندەکانماندا و وەک سازمانی خەبات بۆ ئەو کارانە بەردەوام دەبین. لە کۆتایی ئەو دیدارەدا دوولان لەسەر هاوکارەکانیان جەختیان کردەوە.